ئای قەلەڕەشی جوان، ئەی جوانترین باڵداری دارستان. بەخێر بێی، بەخێر بێی، بەیانیت باش، بەیانیت باش. ئەی جوانترین باڵداری دارستان، تۆ ئەمڕۆ چەندە جوان و خان و مانی، دەڵێی شاجوانی هەموو باڵندەکانی. دەزانی من چەندە تۆم خۆش دەوێت؟ قەڵەڕەشە گیان، بەو پەڕ و باڵە نەخشینەوە، بەو چاوە جوانانەوە، بەو دەنووکە جوانەوە دەزانی چەندە دڵڕفێنی؟ بیستوومە دەنگت زۆر خۆشە، تۆ خوا گۆرانییەکم بۆ بڵێ ئەی هونەرمەندی باڵندەکان. دە تۆ خوا گۆرانییەکم بو بڵێ ئەی هونەرمەندی دەنگ خۆش. سترانیک بۆ مامی خۆت بێژە و دڵی مام ڕێوی شاد بکە. دەی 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 دەی. تۆ گۆرانی بڵێ منیش هەڵدەپەڕم. دەی، مام ڕێوی مەکربازم، گیاندارێکی فێڵبازم. ڕێوی مەکربازم، گیاندارێکی فێڵبازم. دەی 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 دەی. قەڵەڕەشی خوێن شیرین، خوێن شیرین، وەرە وەرە هەڵپەڕین، هەڵپەڕین. ئەی سترانبێژی دارستان. دەی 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 دەی. دەی گیانەکەم، دەی گیانەکەم، با هەموو دارستان گوێی لە دەنگە زوڵاڵەکەت بێت. دەی دەی دەی. زۆر سوپاس. زۆر سوپاس قەڵەگێژ و بێ ئەقڵ.